ئەچینە تەوەری دووەمی بەرنامەکەمان کە باسکردنە لە کێشە و گرفتەکانی چەمچەماڵ لە دوای ئەوەی کە ئەو ڕووداوە کارەساتە سروشتی کە لەو ناوچەیە ڕوویا بۆ هۆی زەرەر و زیانێکی زۆر هەم بە شارەکە و بە دەزگا و بە دامەزراوەکانی حکوومەت، بە هاوڵاتیان، بە ماڵ و حاڵی هاوڵاتیان لەو سنوورەیە. بەڵام دوای بە دوای ئەوەی کە ڕووداوە ڕوویدا، یەکسەر بە سەرپەرشتی بەڕێز قوباد تاڵەبانی تیمێک دروست کرا، کۆمسیۆنێک دروست کرا، چەندین گۆڕانکاری تیا ئەنجام دراوە لە گۆڕینی قایمقام، لە گۆڕینی کاربەدەستانی ئەو شارە و ستافێکی نوێ ئەو شارە بەڕێوە ئەبات و ئیدارەیەکی نوێ ئەو شارەی گرتووەتە دەست بۆی بتوانرێ بە زووترین کات کێشە و گرفتەکانیان چارەسەر بکرێت و نۆژەنکردنەوەی چەمچەماڵ بە کۆتا بگات و ئەو داهاتەی کە کۆکراوەتەوە بە شێوەیەکی دادپەروەرانە و شەفافانە بەسەر هاوڵاتیانا دابەش بکرێت و بتوانرێ شارەکەی پێ نۆژەن بکرێتەوە. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆ میوانداری زۆر بەڕێز کاک ئاسۆ بەکر قایمقامی چەمچەماڵ بە وەکالەتمان کردووە کە ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵمانە میوانە، جا ئیتر بە دەرفەتێ زانین کە هەموو ئەو پرسیارانەی کە هەیە و باسی لێوە ئەکرێت و دەنگۆی چەند بابەتێک هەیە لەسەر چەمچەماڵ هەمووی ئاڕاستەی کاک ئاسۆ بکەین و ئەویش زانیاری و وڵامی دروستمان باتەوە لەسەر تەواوی ئەو کار و چالاکی و پڕۆژانەی کە لە چەمچەماڵە ئەنجام بدرێن. کاک ئاسۆ زۆر بەخێر بێی، زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵمانای لە زۆر سپاس بۆ ئێوەش. بەخێرهاتی کاک ئاسۆ. زۆر سپاس. بەخێر بێی یاخوا. زۆر سپاس. با بزانین نۆژەنکردنەوە و پاککردنەوەی چەمچەماڵ و کار و ئەو پێداویستیانەی کە هەبوو بە کوێ گەیشتن؟ تەواو بوو هەمووی؟ بەڵێ، پێشەکی پیرۆزبایی لە کەناڵی کوردسات دەکەم بە زۆر سپاس. ساڵیادی دامەزراندنی لەسەر جەم کارمەندەکانتان. زۆر سپاس. کوردسات دایمە کەناڵێک بووە کە بە دەنگ ئێمەوە هاتووە لە هەموو لە خۆشی و ناخۆشیەکانمانە. زۆر زۆر سپاس. دووبارە پیرۆزبایتان لێ سپاس ئەکەم. بۆ ئێوە. سپاس بۆ تۆ. سەبارەت بە چەمچەماڵ ئەو لافاوە کە هات بەڕاستی وەلو بارانەکە بارانێکی بە ڕەحمەت و بەرەکەت بوو، بەڵام هەنێ جار لە زۆر ناوچەیە ئەبێتە هۆی دروستبوونی لافاو کە بەداخەوە کە قوربانیشی لێکەوتەوە. خۆزگە هەر زیانەکە مادی بوایە، بەڵام الحمدللە کە ئێستا توانراوە ناو چەمچەماڵ هەمووی پاک بکرێتەوە و دەست کراوە بە قەرەبووکردنەوەی ئەو ماڵانەی کە ئاو چۆتە ناویانەوە. ئێمە ماڵەکان وەجبەی یەکەم تەواو بوو، هەموو چەکەکانیشیان وەرگرت، تەنها چەند ماڵێک ماوە کە لە ڕێگەی موختارەکانەوە نەنووسراوە یا خۆی لە ماڵ نەبوو، ئێستەش ئەوەش چەند تیمێکی بۆ دروست کراوە لە ڕێگەی کۆمیسیۆنەکەوە. تەعەن لێرەوە من ئەمەوێ زۆر زۆر سوپاسی بەڕێز کاک قوباد بکەم جێگری سەرۆکی حکومەت کە خۆی سەرپەرشتی ڕۆژانە و متابەعەی ئیش و کارەکان ئەکا کە بەڕێز مامۆستا عەتا لەوێیە بەڕێوەبەری نووسینگەی جەنابیان و کاک شاهۆ جێگری پارێزگاری سلێمانی تیمێکیان دروست کرد وەکو کۆمیسیۆنێک. ئەم کۆمیسیۆنە سەرپەرشتی هەموو ئیشەکانەکە. ناو چەمچەماڵ پاکراوەتەوە الحمدللە. ئەو شوێنانی کە فەرمانگەکانیشمان زۆری ئێمە زەرەرمەند بوون ئەوانیش پاکراونەتەوە و ئەو زێراب و شتانەی ناو چەمچەماڵ کە هەبوو کە بوو بۆ هۆی پەنگ خواردنی ئاوەکان ئەوانەش تا ڕادەیەکی زۆر باش پاکراونەتەوە. بەڵام یعنی توانین بڵێین ئێستا ئەگەر شەپۆلێکی بارانبارینی دیکە بێ ڕووداوێکی تری لەو جۆرە لە چەمچەماڵ بەڵێ ئێمە هەر بۆ زانیاری و من لە دوای دەست بەکاربوونم شەپۆلێکی بارانبارینی زۆر بەخوت هات، من خۆم لەوێ بووم. من ئێستا شەوانە کە ئەڕۆم بۆ دەوام لەوێ هەفتانە لەوێ ئەمێنمەوە شەوانە. لەش ساغ بن. شەوێکیان سەعات دەوری 3 و شتێک بوو ئێمە دەرچووین بۆ ناحەی شۆڕش، ئاگادار کراین کە ئاو پەنگی خواردۆتەوە لە گەڕەکێکە. خۆشبەختانە ئەو پلانی کە دانرابوو ئەو ڕێڕەوی ئاوانی کە پاکراوە کە گۆڕاوە 99% ئەتوانین بڵێین نەجاحەتی هێنا. لەو شەپۆلە زۆرێ بارانبارینە ئاو نەهاتە ناو چەمچەماڵ. ئەوەی نەبێ هەنێ شوێن کە لە ناو شۆڕشا ئاو پەنگی خواردبۆوە چوین بە ئالیات و بەینەوە لەگەڵ بەڕێوبەری ناحیەی شۆڕش، سەرۆکایەتی شارەوانی، بەرگری شارستانی، برادەرانی ئاسایش کە بە زۆر سوپاسەوە لەگەڵمانا بوون توانیمان ئەو ئاو پەنگ خواردنەوەیەش ڕزگار بکەین، یانی نەیەچتە ماڵەکانەوە بۆی جارێکی تر دووبارە تووشی ئەوە گرفتە بنەوە. زۆر تا ئێستا بڵین هیچ حاڵەتێکمان نەبووە لەم باران بارین و شتەیە کە بڵین ئاو چی بێتە ماڵانەوە یەکێ زەرەرمەند بوو بێ. پلانەکەی کە دانرا خۆشبەختانە زۆر زۆر سەرکەوتوو بووە، وەلو پلانەکە ماوێتی بۆ تەواوکردنی، بەڵام ئێمە هەر خەریکین. بەس گرنگ ئەوە بوو لەو شەپۆلە بارانبارینەی کە ها وەکو تێستێکیش وا بوو بۆ پلانەکەی ئێمە کردوومانە، وەکو وتم 99% نەجاحەت هێنا. بتوانن ئەو کەموکورتیانەی هەیە بۆ بزانن کامەیە و چارەسەر بکرێ. بالضبط بۆ ئێمە زۆر زۆر باش بوو ئەوە توانیمان ئیشەڵا شتێکیش دەکەین کە جارێکی تر چەمچەماڵ ئەم ڕووداوانە تیا ڕوو نەیاتەوە. خوا بەزیابێت کاک ئاسۆ، یانی پارەیەکی باش کۆکرایەوە لە خێرخواز و حکوومەت و ئیتر ئەوانەی کە لە بازرگانەکان. ئەمە بۆ بینا و دامەزراوەکانی حکوومەتیش بەکاری هێنن یاخود نەخێرەوە جیایە تەنها بۆ هاوڵاتیانە؟ چونکە دامودەزگاکانی حکوومەتیش زیانیان بەرکەوتووە لە من ئەو پرسیارم زۆر پێ خۆش بوو چونکە لای هاوڵاتیانیش لەوانەیە هەنێ پرسیار و نیگەرانی دروست بووبێ. ئەو پارەی کۆکراوەتەوە لە ڕێی خێرخوازانەوە ئێمە وەکو ئەو تیمەی کە لەوێیە کە سەرپەرشتی ئەو کۆمیسیۆنە سەرپەرشتی ئەو پارەیە ئەم پارەیە هەمووی شتە حسابێکی بانکیەوە نادرێتە دەست کەس. ئەم حسابی بانکیە لیژنەیەکی بۆ دروست کراوە بە پێی ئەو قەرەبووی کە لە هاوڵاتیان کەوتووە ئەو لیژنەیە کە ئەچێ کاک شوان لە بەڕێوەبەرایەتی ئاماری سلێمانیەوە سەرپەرشتیەکە زەرەر و زیانەکانی بۆ ئەنووسرێ کۆمیسیۆنەکە بە هەر هەمویان کۆی هەمر هەمویان ئیمزایەکەن ئینجا ئەکرێ بە چەک و ئەوەی ئەژمێنێتەوە ئێمە پرۆژ ئینمان هەیە مەرحەلەی دوای قەرەبوومان هەیە پێی ئەڵێن بوژانەوە بڕیار دراوە لەو پارەیە هیچ دام و دەزگایەکی حکومی نۆژەن نەکرێت چونکە ئەوە ئیشی حکومەتە بەڕاستی. یانی حکومەت خۆی ئەمانە جێبەجێ ئەبێ حکومەت خۆی دام و دەزگایەک تا بۆ نمونە قایم قامەتی من ئاوی تێ چووە بەڕاستی بێ کۆمپیوتەرمان نەماوە مەجموعەیە زۆر زۆر شتمان نەماوە ئەبێ حکومەت خۆی دابینی بکا ئەو پارەی کۆکراوەتەوە بۆ خزمەتی خەڵکی چەمچەماڵ کۆکراوەتەوە بۆ کۆ نەکراوەتەوە ئێمە سەیارە و بینای حکومەتی پێ چاکین بە هیچ شێوەیەک کۆمیسیۆنەکەش بەڕێز مامۆستا چونکە ئەمە عەتاش لەگەڵ پرسیار ئەوەیە. بوو لای خەڵک بالضبط، ئەیانوت، من زۆرم پێ خۆش بوو ئا، لەواچێ ئەم پارەیە بەکار بێن بۆ حکومەت نەخێر خۆی ئێمە و دوای ئەوە مەرحەلەی بوژانەوەی چەمچەماڵ دەست پێکا بوژانەوەی چەمچەماڵ چییە؟ چەند پڕۆژەیەک هەیە کە لەناو چەمچەماڵ کە زۆر زەرورە بکرێ وایە ڕاستە. لەوانەیە بە پارەیەکی زۆریشی نەوێ لەو پارەیە بەپێی ئەو ڕێزبەندی پڕۆژانەی کە کۆمیسیۆنەکە وەکو وتم بەڵێ وایە. هەموو بڕیارە کۆمیسیۆنەکە بڕیاری لێدا ڕاست ئێمە وەکو قایمقامیەت، شارەوانی، کارەبا داواکاریەکان پێشکەشی ئەوان ئەکەین ئەڵێین ئەم گەڕەکە پێویستی بەوەیە ئەوان بڕیاری لێدەن لەو پارەیە ئەو پرۆژانە جێبەجێکرێ بۆ چەمچەماڵ بۆیە من لێرەوە دڵنیای خەڵکی چەمچەماڵەکەمەوە ڕاستە نیگەرانێکیان لەوانە لا دروست بێ مافی خۆیانە بەڵام ئەو پارەیە بە هیچ شێوەیە بۆ هیچ دام و دەزگایەکی حکومی سەرف ناکرێ بۆ ناو چەمچەماڵ و بۆ خەڵکی چەمچەماڵ دەبێت. باشە کاک ئاسۆ بە گشتی ڕەوشی چەمچەماڵ یاخود بارودۆخی چەمچەماڵ چۆنە لە دوای ئەوەی ئەو قەرەبوانە پێشکەش بە چەمچەماڵ کرا بە تایبەتی لە ڕووی بوژانەوەی بازار و ئەو بابەتانەی دیکە و جوڵەی خەڵکەکە و جوڵەی ناو دوکاندار و بازارەکان لە دوای ئەو قەرەبووە چ گۆڕانکاریەک بەسەر چەمچەماڵ لە دوای قەرەبووەکە وەلو ئێمە قەرناومان نەناوە قەرەبوو ئێمە ناومان ناوە هاوکاری بە بڕیاری کۆمیسیۆنەکە و قەرەبوو ئەبێ حکومەت بیکاتەوە ڕاستی ئەمە وەکو هاوکاریە گوایە کە خەڵک کردوێتی ئەو برا بەڕێزانەی کە ئەو پارەیان بەخشیوە بە خەڵکی چەمچەماڵ وەکو هاوکاریەک ئەدرێ بە ئەو خەڵکە بۆ ئەوەی هیچ نەبێت لە سایە 60 70 80 ئەو معاناتی کە هەیەی چارەسەری بکە ئەو خەڵکێک کە پارەی وەرگرتووە فعلەن جوڵەیەکی خستە بازارەوە لە چەمچەماڵ خۆشبەختانە هەموو پێداویستەکانی کە ئەوان ئەیانەوێت لە ڕێ کومبار بێ ئێتر تەباخە مسەلاجێ هەشتێکە لە چەمچەماڵە هەیە ئەمە جوڵەیەکی لە بازارەکەیا دروست کرد کە بۆتە مایەی بوژانەوەی بازارەکەی چەمچەماڵ کە خۆزانی کە بازاری چەمچەماڵ بوژێتەوە هەر ئەوانی لە بازارەکە بۆ خۆی یعنی حرەکەیەک دروست بووە الحمدلله و ئیشەڵا لەم ڕۆژانەیەتی قەرەبووی ئۆتۆمبیلەکانیش دەکرێت قەرەبووی دوکاندارەکانیش دەکرێت ئەوەش جوڵەیەکی باشتر ئەخاتە ناو بازارەکەی چەمچەماڵەوە بۆیە خەڵکی لەوانەیە بڵێم ئێمە توانیبێتمان کەمێک لە معاناتەکی کەم بکەینەوە بەڵام بەڕاستی جاری هەر ماوە و لە ڕووی نەفسیەوە ئەو خەڵکە زۆر نامرتاحە پێشتریش کە چەمچەماڵ بەو شێوەیە کە ئەیبینی من لێرەوە کە یەکەم ڕۆژ دەست بەکار بووم قسەیەکم کرد من شەرەفمەندم کە توانم خزمەتێکی چەمچەماڵ بکەم چکو ئەو خەڵکە هەمووی کە سوکاری شەهید و ئەنفال یعنی کە ئەیان بینی بەڕاستی بەڕاستی خۆت دەریغە بیتەوە لە بەعزێ شوێنی چەمچەماڵ و گەڕەک و کۆڵانێک کە ئەڕۆی پێویستی بە پڕۆژەیەکی زۆر بچوکە نەکراوە لات سەیرە. جا کاک ئاسۆ با ڕاو بگرم لە ڕۆژی دەست بەکاربوونتا کە دەست بەکار بووی جەنابت لە چەمچەماڵ کۆنگرەیەکی ڕۆژنامەوانیتان کرد چەند قسەیەکە کرد بۆ میدیاکان جا من ئێستا ئەو قسانە بیر بخەمەوە و پرسیارەکەشم بەم شێوەیە لێ بکەم یعنی لە ماوەیەکی کەما و لە کاتێکی زۆر ناهەموار و دژوارە جەنابە پۆستی شوێنێکت وەرگرت، ئیدارەی شوێنێکت وەرگرت کە خۆی لە خۆیان حەساسە و تایبەتمەندی زۆری هەیە، یانی ئەگەر لە کە لە حکومەت باسی چەمچەماڵە کرێ ئەڵێی پایتەختی ئەنفال، ڕەنگە هێشتا بە تەواوەتی کار بۆ کەسوکاری ئەنفالەکان نەکرابێ، ئەم بارودۆخەی بەسەرا هەو. چاوێکی زۆر لەسەر جەنابتە و پشتگیرییەکی زۆریشە هەیە، چۆن ئەتوانی ئەمانە کۆبکەیتەوە و خزمەتی چەمچەماڵ بکەی، خزمەتی ئەم پایتەختە بکەی کە هێشتا خەڵک چاوەڕێی ئەنفالەکانێتی لە ساڵی هەشتاکانا کە بۆی بێتەوە جەنابە ئەم ئیدارەیەو گرتوەتە دەست بە تەمای چی بکەی یانی؟ گرتنی وەرگرتنی ئەم پۆستە ئەرکە نەک مەسئولیت بێ و ئێمە وەکو مەسئولە چووبین ئەوێ چونکە من پێش ئەوەی کە بچمە ئەوێ بەڕێز کاک قوباد جێگری سەرۆکی حکومەت خۆی من نەمویست کە پشتگیری ئەو خەڵک زیاتر یانی چاوەڕێی جەنابت. بەڵێ بانگی کردم پێی وتم وتی شتێکی وا هەیە. ئەتوانی ئەم ئەرکە جێبەجێکەی؟ وتم وەڵا بە یەک مەرج دەتوانم، یەک بە پشتیوانی خوا و دوو پشتیوانی جەنابتان. فعلا ئەو وەعدی ئەو پشتیوانی پیاوین و مامۆستا عەتا ئەوانی هەمووی ڕاسپاردووە کە ئەوان و تەواجدیان هەیە لە چەمچەماڵ لەگەڵمانە، الحمدللە پشتیوانێکی باشمان هەیە. ئێمە کار بۆ ئەکەین بەڕاستی هەنێشتی هەنووکەیی هەیە لە چەمچەماڵ ئەوە بکەین جارێ. ڕاستە پێ چەمچەماڵ پێویستی زۆر بە پرۆژەی گەورەیە. ئێمە پرۆژەی ئاوەکی گۆتەمان هەیە الحمدللە ئێستاش کارکردن تیا بەردەوامە و زۆر زۆر کاری باشی دوای یەنە سەر ئەو بابەتەش. بەڵێ کاری باشی تیا ئەکرێ قەناعەتیشمان وایە لە کات و ساتی خۆیا تەواو بێ کۆمپانیاکە زۆر بە جدی ئیش دەکا. کارە هەنووکەیەکیان بەڕاستی مەعقول نی ئێمە لەم چلی زستانەیە ئێستا زۆر جار تەلەفونم بۆ کرێ بە 10 ڕۆژ 12 ڕۆژ جاری وایە 14 ڕۆژ جارێ ئاوەگاتە ماڵان. کە متابعەی ئەوەم کرد بۆچی ئەم ئاوە وایە ئێمە ئاوی چەمچەماڵ لە ڕێگەی ئاوی پرۆژەی ئاوی دوکانەوە وەرەگرین. پرۆژەی ئاوی دوکان لەگەڵ هەموو باران بارینێکە کە ئەبارێ کە قوڕاو دروست دەبێ ئاوی پرۆژەی ئاوی دوکان ئەوەستێ کە پرۆژەی ئاوی دوکان بۆ سلێمانی وەستا بۆ چەمچەماڵیش ئەوەستێ ئەمەش ئەبێتە هۆی چوار پێنج ڕۆژ تەخیر بین بە چوار پێنج ڕۆژ دیکەش ئینجا یەتەوە تایم ئاوەکە یعنی ئەگاتە 10 ڕۆژ 11 ڕۆژ جارێ پرۆژەیەش کەیمان هەیە پرۆژەی ئەحمە ئیسماعیلی پێیان ئەویش هەم دیسان لە زێیەکەوە وەریگرتووە کە باران نەبێ شانسی ئێمە ئەو کاتی کە لەوەتیم بە دەزگام تەنها باران و بەفرە یعنی ئەمانەوێ کێشەی پرۆژەی ئاوەکە چارەسەرکەین لەبەر ئەم باران و شتە پێمان ناکرێت وەلو من سوپاسی بەڕێز بەڕێوبەری ئاوی سلێمانیەکەم کە زۆر هاوکاری کردوین کە حستەی ئاوەکەی چەمچەماڵمان زیاد کردووە بۆ ئەوەی بتوانین لەم بارە ناهەموارەیە ناکرێ من دوانزە ڕۆژ سیانزە ڕۆژ جارێ لە چلی زستان ئاوەم بە خەڵک ئەی لە هاوینە بەڕاستی ناکرێ ئەمە ئەو گرفتە بوو کە باسم کرد و بوونی نەبوونی کارەباش زۆر جار لە پرۆژەی ئاوەکانە کە کارەبا نامێنێ خۆ دەزانن ئەو بۆڕی ئەو بۆڕی لە دوکانی زۆربەی پرۆژەکانی حکومت لەو ناوەیە ینی لە لەو سنوورەیە بۆچی وا ناکەن بەرنمەیەکی وا هەبێ کە حسابکردن بۆ چەمچەماڵ جیاوازتر بێ لە چاو شارەکانی ترە. مەبەستم مەسەلەی کارەبا خەڵکی چەمچەماڵ داواکارێکیان هەیە کە منی لە ستاسە لەگەڵیانە باشە. کە ئەڵێ ناکرێ ئێمە غازەکە و کارەباکە لای ئێمە بێ مەبەستم بەڵام بەو سعرە بدرێ بە ئێمە بەڵام ئەمە چۆن ئێمە بە متابعەکردن و کە متابعەمان کردووە مەسائلی پارەی کارەبا نە بەڕێز جێگری سەرۆکی حکومەت نە سەرۆکی حکومەت ئەتوانێت بڕیاری لێ بە ئەبێ ئەنجومەنی وەزیران لە کۆبوونەوەیەکا بە دەنگدان بڕیاری لێ بە کە یەکێک شوێنێک ئیعفا کرێ لە پارە یا بۆی کەم کرێتەوە. بۆیە ئێمە چاوەڕوانی کابینەی نوێین. یەکێک لە داواکارە سەرەکانەکانمان ئیشەڵڵا ئەوە ئەبێ ئێمە بتوانین کە هیچ نەبێ بڕی ئەو پاری کارەبایی کە ئێستا بۆ هاوڵاتیان هەیە بۆ چەمچەماڵ کەم کرێتەوە. کە ناکرێتەوە بەڕاستی غازەکە لای تۆ بێ. کارەباکە لای تۆ بێ هەر وەکو پترۆ دۆلاریش بێ بەڕاستی حەق حسابێکی بۆ بکرێ داوای ئەوەشمان کردووە وەکو پترۆ دۆلار ئەوە بە دواداچوونمان کردووە ئەبێ لە ڕێگەی پەرلەمانی عێراقەوە وەکو یاسای بودجەکە دائەدرێ ئاماژەی پێ بدرێ کە لە سەیا چەنی ئەو غازە پارەی ئەو غازە بۆ چەمچەماڵ سەرف کرێ قەناعەتیشمان وایە برادرانی خۆمان کە ئەندام پەرلەمانی عێراقن زۆر زۆر باش هاتنەوە سەرخەست ئیشەڵا ئەوە بکرێت چەمچەماڵ ئیتر وای لێت ساڵانە پێویستی لەوانەیە بە بودجەیەکی وا زەخم نەبێت چاوەڕێی وەزارەتەکان بکە خۆی هەر لەو بودجەی کە خۆی هەیەتی ئەو پڕۆژانەی کە هەیە جێبەجێ بکرێت. باشە بەدەر لەم بابەتە کاک ئاسۆ با بێینە سەر باسێکی خوێندنگاکان و نۆژەنکردنەوەی خوێندنگاکان لە چەمچەماڵ تاقیکردنەوەکان دواخرا بۆ ساڵی نوێ واتە بۆ دوای ساڵی 2025 و لە 2026 تاقیکردنەوەکانی خوێندکاران بکرێت تا چەند خوێندنگاکان تا ئێستا نۆژەن کراوەتەوە کە کەڵکیەوەی بە خوێندکاران بتوانن تاقیکردنەوەکانی خۆیانی تێدا ئەنجام بدەن. خوێندنگاکان هەنێ ڕێکخراوی خێرخواز هاتوون دەستیان کردووە بە نۆژەنکردنەوە هەنێکی وەکو وەزارەتی پەروەردە و پەروەردەی گشتی خۆیان خەریکین بەڵام وەکو بڵێ لە سەتاسەد لە ستاسەد نەکراوە چونکە زۆر خوێندنگەمان ئێمە زەیری زۆرتری پێکەوتووە خەریکی ئەوانن زۆرمان هەیە زەیری پێکەوتو بەڵام ئەو زەیرە زۆرە نیە لە چاو ئەوی ترەوە دوێ فریای ئەوە کەوی اینجا دوای ئەمە بکەی من لەو قەناعەتەیان ئیشەڵا کە سبەی خوێندن نەکرێتەوە خوێندکارەکانمان ئەتوانن هەمویان بچنە خوێندنگەکانی خۆیان خوێندن دەست پێ بکەنەوە زۆر بە ئارامی و داواشمان کردووە لە وەزارەتی پەروەردە کە بودجەیەکی تایبەت دانێ بۆ ئەو مۆزوعە چونکە ئێمە ناتوانین بەو پارەیە کە بۆ هاوکاری خەڵک کۆکراوەت و ئەهەم ئیشانی پێ بکەین ئێمە کێشەمان لەگەڵ هەنێ وەزارەت هەیە کە تا ئێستا بەدەنگ ئەم لافاوە وەکو پێویست نهاتوون بەڕاستی وەزارەتی پەروەردە پێویستە بودجەیەکی تایبەت دانێ وەزارەتی شارەوانی پێویستمان بە بودجەیەکی تایبەتە ئێمە لە مانگی دوو سێوە دەستکەین بە دابینکردنی ئاو تا ئەو پرۆژەی گۆتە بەتەواو بێ بە تەنکەرین بێ بە هەر شتێک بێ. ئەم وەزارەتانە زۆر زۆر زەرورن کە بێنە سەر خەت. وەزارەتی ئاوەدانکردنەوە بە هەمان شێوە. ئێمە کێشەی زۆرمان هەیە لە چەمچەماڵ. دائیرەکانمان ئالیەتیان نییە. کاک ئاسۆ ئەم لافاوەی کە ڕووی لە چەمچەماڵ کرد، ئەو کێشانەی کە هەیە یاخود هۆکار بوو بۆ ئەوەی بتوانێ هەموو کێشەکان دیاری بکرێ، چی پێویستە بۆ چەمچەماڵ، چی بکرێ بۆ چەمچەماڵ بۆی بتواندرێ لە کابینەی نوێی حکومەتدا ئەمانە وەکوو داواکاری پێشکەش بکرێت و پێشکەش بە بەڵێ خۆ ئەو کێشانەی کە هەبووە لە چەمچەماڵ بەدەر لە لافاوەکە هەمووی هەبووە. هەر هەبووە. بەڵام بەهۆی ئەم لافاوە کێشەکان دەرکەوتن. بەڕاستی چونکە تۆ ناکرێ شارەوانی شۆڕش، شارەوانی چەمچەماڵ، شارەوانی تەکیەمان هەیە، ئێمە حەو ناحیەمان هەیە. ڕاست. ناکرێ ئالیەتیان نەبێ، ئالیەتێکیان هەبێ پێویستی بە چاککردنەوە بێ بە 5 ملیۆن دینار بێ، شەش مانگ چاوەڕێکا تا لە پارەکەی لە وەزارەتەوە یا لە بەڕێوەبەرایەتی گشتەوە بۆ سەرفەکەن، تۆش حاڵەتێک بێ بەفرە بارێ، باران نەبارێ، لافاوە بێ، بڵێ ئالەتەکەم ئیش ناکا. ئەمە پێویستی بە هات بەڕاستی ئەبێ وەزیرەکان خۆیان بێنە سەر خەت. من داواکارم لە ئێرەوە لە بەڕێزە وەزیرەکان یا خۆیان بێن سەردانی چەمچەماڵ کەن یا ئەوەتە ئەو داواکارە نیشتانی کە هەمانە کە ئێمە لە ساڵی تازە ئیشەڵا لە سبێ و ئیش لێسەکەین کە بەرزیەکەینەوە ئەو وەزعی چەمچەماڵ بە هەند وەرگرن ناکرێ ئێمە هەموو ساڵێ ئێستا من بینەوە دانیشین باسی ئەم وەزعانە بکەین بەڕاستی نابێ چونکە خەڵکەکەش قبوڵی ناکە بەڕاستی ئێمەش وەکو ئیدارە نوێنەری خەڵکین من خۆم بە نوێنەری خەڵک ئەزانم ئەوەی کە خەڵک بیەوێ ئەوە ئەکەم بۆیە دووبارە من لێرەوە داوای لێبوردن لە خەڵک ئەکەم کە بەهۆی ئەم باران و بەفری کە دوای لافاوەکە بووە نەمانتوانی وەکو پێویست ئاو بێنین نەگومان پێێتی وەکو کارەبا بێنین چونکە کێشەی کارەباشمان بۆ دروست بێ ئێمە بۆیە ئێستا کارەبا لە چەمچەماڵە بڕن ڕۆژانە شەش سەعاتە حەوت سەعاتە شتێکی وایە. بەدیلی ئەوە چیە کاک مەبەستم بە مۆلیدەمان هەیە بەڵام ئەمە ناکرێ. من لەگەڵ بەڕێوبەری گشتی کارەبای سلێمانیش قسەم کردووە زۆر بەڕێز کاک شێخ ئەنوەر ئەویش متەفەهومە بەڵام شتەکە لە دەستی ئەوانی ئەڵێ لە دەست منە دەست سەرەوەیە بەڕاستی داوا لە وەزیری کارەبا ئەکەم داوا لە ئەنجومەنی وەزیران ئەکەم ئەم کێشەی کارەبا و کێشەی ئاوەی چەمچەماڵ ئەبێ چارەسەر بکرێت ناکرێ چەمچەماڵ هەموو ساڵێ ئێمە بڵین ئیشاڵا و ئیشاڵا تەواو بێ ئاوەکە بە تەواوکردنی ئەو پرۆژەی گۆپتەپە خۆشببختانە ئەو گرفتە نامێنێ بەڵام کارەبا داوا ئەکەم هەر لەم هەفتەی بێتەوە ئەو بڕینی کارەبایی کە لە چەمچەماڵ هەیە یا کەم کرێتەوە بۆ دو سەعات سێ سەعات یا هەر نەمێنێ تۆ خەڵکی نیگەران شەڵا نەمێنێ مەبەستم ناکرێ ینی ئەمە داواکاریەکە لە ئێستاوە من بەوەی بەرچاوڕوونی ئەو بەرپرسانی سەرو خۆم بۆی بەرچاویان ڕوون بێ خەڵک قبولێمان قبوڵ ناکە ئێمە کارەبای ببڕین. کاک ئاسۆ خۆی هەر پرسیارێکیش کە ئەکەین ڕەنگە جەنابیشت و ئیدارەکەشت ئێستا نەتوانن دەستکراوە نەبن لەبەری نە حکوومەت هەیە و نە پەرلەمان کۆ بێتەوە نە ئەو حکوومەتی تازە دروستەکرێ ئەمەش ڕەنگە ببێ بە گرفت بۆ ئێوە لە بەردەم ئیش و کارەکانتانە. بەڵام ئێمە لەگەڵ بەڕێوبەری پەروەردەی چەمچەماڵە، لەگەڵ شارەوانی چەمچەماڵە، لەگەڵ هەموو کاربەدەستانی قسەمان کردو بەرنامەمان لەگەڵا کردوون. هەمووی باسی کەمی ئالیات ئەکەن باسی پێداویستیەکانیان ئەکەن چیان بۆ ئەکەی یانی کەسی یەکەم ئێستا جەنابتی. بەڵێ وەکو کەمی ئالیات ئێمە ما بەڕێز مامۆستا عەتا و مژدەیی پێیان کە بەڕێز کاک قوباد بڕێکی باش ئالیات دابینەکە بۆ چەمچەماڵ بۆیە ئێستا زۆر جار کە من ئەوەنە کە باسی بەڕێز کاک قوباد بکەم خەڵک لەوانەیە بە نێو ئەجکەی تێبگا بەڵام بەو خۆیان ئەو بەڕێزیان نەبووە ئەم وەزعی چەمچەماڵ بە حالی چاک نەهات خۆی بە هاتۆتە سەر خەت هەفتانە و ڕۆژانە متابع ئیش و کارەکانە کە پاڵپشتی ئەو نەبێ و ئەو بودجەی کە لە قەناعەتتان هەبێ ئێمە زۆر ئیشمان هەیە لە ڕێگەی ئیداری گشتی یەکێتی نیشتمانی کوردستانەوە بۆمان دابین ڕاست حەقە باس کرێ بەڵێ مەبەستم یعنی حەقە باس کرێ ئێستا شتێکی کە هەیە من بۆیە باسی یەکەم لە زۆر کەلانی ڕاگەیاندنەکان مع الاسف لەوانەیە بڵێم فرساتیش ئەو ئینەی باس نەکرد وەکو فۆکس ئێمە چەند هێزێکمان لەوێ هەیە لە چەمچەماڵ هێزی کۆماندۆمان هەیە هێزی دژە تیرۆرمان هەیە بارەگایان لەوێ ئەو خزمەتێک کە هێزی کۆماندۆ و دژە تیرۆری کردوێتی خەڵکی چەمچەماڵ هەم لە لافاوەکە هەم لە دابینکردنی خۆراک و پێداویستی ناوماڵ ئێستش لایەزا لە دوێنێ و پێرشدا هێزی کۆماندۆ شتی تەوزیع کرد بەسە خەڵکە هاوکاری و لەم لافاوەی لەم ڕێگا گرتنەی پێشوە کە بەهۆی بەفرەوە ڕێگاگرێ هێزەکانی کۆماندۆ ئامادەیان دەربڕی هاتن خەڵکیان ڕزگار کرد. مەعەلەسەف کەناڵەکان باسیان ناکەن یانی کاکەم هێزانە هێزی خۆمانن هەمووی خەڵکی چەمچەماڵن هەمووی گەنجی خۆمانن من لێرەوە زۆر زۆر سوپاسیان دەکەم دەستخۆشیان لێ یەکەم هیوادارم هەروا بەدەنگ ئێمەوە بەدەنگ خەڵکی چەمچەماڵەوە بێن یاین ئەمە ئەم ئیشەی چەمچەماڵ بەڕاستی من وتومە یەکەم جار پشتیوان بەخوا پشتیوان بە سەرو خۆمان کە بەڕێز کاک قوباد وەعدی پیاوین پشتیوان بە خەڵکەکە پشتیوان بۆ کەسانی کە خواپێیاون و بە تایبەتی یەکەم جار لە سنووری چەمچەماڵ ئینجا لە دەرەوەی چەمچەماڵ ئەمە بە یەک کەس و لەسەر هەموو شێوە هەوڵ و هیمەتی جەناب مەبەستم ڕاست دەکەی بەڵام بە یەک کەس و دوو کەس ناکرێ ئەوەی کە لەسەر شانی ئێمە بێ ئێمە بە زیادەوەی کەین شەو و ڕۆژمان خستەوە سەر یەک. بۆی ئەو معاناتی خەڵکی چەمچەماڵ نەیەڵین بەڵام پشتیوانی هەموو لایەکەوێ بۆیە داواکارم دووبارە لە حکومەت هەرێمی کوردستان بێتە سەرخەت هیچ نەبێ هیچ نەبێ لەم ساڵی تازەیە کۆبوونەوەیەک بکرێت لە ئەنجومەنی وەزیران لە هەر شوێنێ خۆیان هەروەها باسی سەرۆکی حکومەت سەردانێکی مەبەستم کردایان. خۆیان بە باشێزان ئێمە ئەچین ئەوان یەن چۆنی بە چاکەزان مهمە من لام گرنگ نییە من ئەچم بەس مهمەوەیە گرنگەوەی ئیشێکی باش بۆ چەمچەماڵ بکەین. دەستان خۆش بێت دەستان خۆش بێت، کاک لەشتان ساغ بێت ئاسۆ کاک ئاسۆ. ئیشەڵا هەموو ئەو بەرنامە و پلانانەی کە هەتانە بە ڕێکی وەکو خۆی بەڕێوە بچێت و چەمچەماڵ ببێ بە شارێکی نموونەیی کە هەموومان شانازی پێوە بکەین. ئەمجارە ئەگەر بەرنامەمان کرد باسی بکەین کە چی بۆ چەمچەماڵ کراوە. دووبارە من سوپاسی ئێوەکەم سوپاسی کوردستان دەکەم. زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت کاک ئاسۆ بەکر قایمقامی چەمچەماڵ بە وەکالەت کام بەیانی لەگەڵمان زۆر زۆر بەخێر بێی.